بەناوی خوای گەورە و میهرەبان. سڵاوتان لێبێ قوتابیانی ئازیز. ئێمە لە پرسیارەکانی ڕاهێنان گەیشتینە پرسیاری نۆزدەم. لە پرسیاری نۆزدەم دەرێ ڕوونکردنەوەی بەرامبەر ئەو دووریە دەردەخات کە خوێندکارێک بە ئۆتۆمبێلەکەی بڕیویەتی بەپێی کات لە کاتی دەرچوون لە ماڵەوە بۆ زانکۆ. سەیرکەن لەو وێنەی کە هەیتمان قوتابیەک کە لە ماڵەوە دەرچووە لە بۆ زانکۆ. سەیرکەن ئەوە ڕووتەختی پۆتان تەوەرەی X بوویتە کات خولەکە پێ کات تەمەشاکەن و هەروەها تەوەرەی Y بوویتە دووری کە بە کیلۆمەترە. لێرە داواکراوی یەکەم پرسیارەکە دەرێ خێراییەکەی لە نێوان T یەکسانە بە 0 و T یەکسانە بە 4 چەند بووە؟ خێراییەکەی لە نێوان T یەکسانە بە 0 هەتا T یەکسانە بە 4، لەو ماوەیە لە 0 هەتا 4 خولەک ئایا خێراییەکەی چەند بووە؟ با بێین بزانین داواکراوی یەکەم چۆن دەدۆزینەوە قوتابیان. داواکراوی یەکەم بابە داوای خێرایی دەکا، خۆی خێرایی دەکا دووری لەسەر کات، گۆڕان لە دووری لەسەر گۆڕان لە کات، کەواتە delta S لەسەر delta T. قوتابیان خێرایی دەکات delta S لەسەر delta، delta S دەکاتە S دوو کەم S یەک لەسەر T دوو کەم T یەک. باشە لە داواکراوی یەکەم وتمان داوا دەکا خێراییەکە لە نێوان T یەکسانە بە 0 و T یەکسانە بە 4 بدۆزینەوە. ئێرە جوتە ڕێکخراوەکە 0 و 0ە، ئێرەشیان چار و چەندە قوتابیان؟ چار و دووە. کەواتە ئەمە دەمانەوێت خێراییەکە لێرە بزانین چەندە، بە چ خێراییەک ڕۆیشتیە. کەواتە جوتە ڕێکخراوەکان کە کردمانە 0 و 0 وتمان تەوەرەی X کە کاتە، کەواتە ئەوەی دەکەینە T1، ئەوەش دەکەینە S1 و ئەوەش دەکەینە T2 و هەروەها S2. کەواتە بەو شێوەی ناویان لێ دەنێین. سەیرکەن لە باتی X1 و Y1 لێرە X ەکەمان بوویتە کات خولەک کە T ە دەیکەینە T1، ئەوی کەش Y ەکە بوویتە S، سەیرکە دەکاتە S1. جوتە ڕێکخراوی دووەم دەبتە T2 و هەروەها S2. یاڵا ئێستا لێرە بزانین دەرین S2 کەم S1، S2 کەم S1 واتە دوو کەم 0، دوو کەم 0 و هەروەها S2 T2 کەم T1 دەکاتە چەند؟ دەکاتە 4 کەم 0. یاڵا لێرە دەکاتە قوتابیان دوو کەم 0 دەکاتە دوو و چار کەم 0 دەکاتە چار، دەکاتە یەک لەسەر دوو. واتە وەکو وایە کە چۆن لاریمان دەدۆزیەوە بە هەمان شێوە، کەواتە خێراییەکەی یەک لەسەر دوو کیلۆمەتر زیادی کردووە. ئەوە داواکراوی یەکەمی پرسیارەکە داوای کرد خێراییەکە لە نێوان T یەکسانە بە 0 و هەروەها T یەکسانە بە چار بدۆزینەوە. بێینە داواکراوی دووەم قوتابیان داوای چ دەکات؟ داوای خێراییەکە لە نێوان T یەکسانە بە چار و T یەکسانە بە شەش بدۆزەرەوە. T یەکسانە بە چار و هەروەها T یەکسانە بە شەش بدۆزەرەوە. لێرە لێی چ دەکەین قوتابیان؟ بە هەمان شێوە ئەمە دەمانەوێت لەو نێوانە بزانین ئایا خێراییەکەی چەند بووە ئە لێرە لۆ ئێرە، واتە ئە لەو نێوانە دێین ئێستا وە ناومان لێ نابوو T دوو S دوو، ئەویت کە خاڵەکەی تر کە چەندمان هەیە؟ شەش و دوومان هەیە، شەش و دوو قوتابیان ئەوە ناوی لێ دەنێین T one و هەروەها S one. یاڵا ئێستا لێرە بزانین ئایا خێراییەکەی چەند بووە. وتمان خێرایی دەکاتە S دوو کەم S یەک لەسەر T دوو کەم T یەک. S دوو کەم S یەک دەکات چەند قوتابیان؟ دەکات دوو کەم دوو باب، دوو کەم دوو. و هەروەها T دوو کەم T یەک دەکات چار کەم شەش. لێرە دوو کەم دوو دەکاتە سفر و هەروەها چار کەم شەشیش دەکات سالب دوو، سفر دابەش سالب دوو دەکاتە سفر. کەواتە خێراییەکەی لە نێوان کاتە کە T یەکسانە بە چار و T یەکسانە بە شەش کردیە سفر. سەیرکەن لێرە بە ئاسۆیی ڕۆیشتیە ها، سەیرکەن ئاسۆییە لە نێوان T یەکسانە چار و T یەکسانە بە شەش، کەواتە لەو ماوەی خێراییەکەی سفر بووە، ڕاوەستایە، ئیسراحەتێکی کردیە، پاشان دەستی بە ڕۆیشتن کردتەوە، لەبەر هەندێ لەو ماوەیە خێراییەکەمان سفر بووە. ئەوە داواکراوی دووەم کە خێراییەکە سفر دەرچوو. داواکراوی سێیەم دەرێ خێراییەکە لە نێوان T یەکسانە بە شەش و هەروەها T یەکسانە بە 10 چەندە؟ دیسان لێرە بە هەمان شێوە دێین دەرێین خێرایی دەکاتە S دوو کەم S یەک و هەروەها T دوو کەم T یەک. باشە ئەمە خێراییەکە لە نێوان چەند چەند دەمانەوێ قوتابیان؟ لە نێوان T یەکسانە بە شەش و هەروەها T یەکسانە بە 10 دەمانەوێ. ئەوە ناومان لێنایە شەش و دووە کە T one و S one ە. ئەو خاڵەش کە چەندە بەرامبەری سەیرکەن دەیە، لێرەش بەرامبەری شەشە، ئەوەشیان دە و شەشە، ناوی لێدەنێین ئەوە T دوو و هەروەها S دوو. ئێستا دێین بە هەمان شێوە خێرایی لۆ نێوان ئەو دوو خاڵە بزانین چەندە. دەکاتە گۆتمان S دوو کەم S یەک یانی شەش. کەم دوو. شەش کەم دوو دەکەین قوتابیان و هەروەها T دوو کەم T یەک دەکەین واتە 10 کەم شەش. لێرە شەش کەم دوو قوتابیان دەکاتە چار و هەروەها 10 کەم شەش ئەویش دەکات چار کورتیکەوە دەکاتە یەک. کەواتە خێراییەکەی بە بڕی یەک کیلۆمەتر زیادی کردووە. کەواتە ئەوە هەر سێ داواکراوی پرسیاری 19 کە داوای کرد خێراییەکە لە نێوان T یەکسانە بە سفر و T یەکسانە بە چار بدۆزینەوە کە گۆتمان نیو دەرچوو. وە هەروەها T خێراییەکە لە نێوان T یەکسانە بە چار و T یەکسانە بە شەش چەند بووە؟ بە هەمان شێوە خێراییەکە سفر دەرچوو. و داواکراوی سێیەم داوای کرد خێراییەکە لە نێوان T یەکسانە بە شەش و T یەکسانە بە 10 یەک دەرچوو. بینە پرسیارێکی تر قوتابیان. تێبینیەکمان هەیە تێبینی جاری وێ وێنەیەکمان دەداتێ لە پرسیار دەرێ ئایا ئەو وێنەیە نەخشە دەنوێنێت یان نا؟ تێبینیەکە دەرێین چێ دەرێین ئەگەر ڕوونکردنەوەک بدات دەبێتە نەخشە ئەگەر ڕاستەهێلی بە ستوونی یەک شوێن لە هێڵەکە ببڕێ لە چەماوەی نەخشەکە لە هەمان کات ئەوە ئەگەر دەبتە نەخشە بەڵام ئەگەر ڕاستەهێلی ستوونی زیاتر لە یەک شوێنی لە هێڵەکە ببڕێت نابێتە نەخشە واتە ئەمە دەین ئەو وێنەی کە دەداتە مە چۆن بزانین ئایا ئەو وێنەیە دەبتە نەخشە یان نا؟ ڕاستەهێل بە ستوونی لۆ سەر وێنەکە دەکێشین. بۆ سەر وێنەکە. ئەگەر ئەو پەڕی بە لایەنی زۆری یەک شوێنی لە چەماوەی نەخشەکە بڕی لە هەمان کات ئەو ڕاستەهێلەیە، ئەوە پێی دەوترێت نەخشەیە. بەڵام ئەگەر ڕاستەهێلەکە دوو شوێنی بڕی یان زیاتر، ئەوە نابێتە نەخشە. ئەوە تێبینی یەکەم. تێبینی دووەم، جاری وێ وێنەی ڕوونکردنەوەیەکمان دەداتێ، ئەو وێنە ڕوونکردنەوەی نەخشەیە، بەڵام پێت دەرێ ئایا نەخشەکە جیایە یان جیا نییە؟ دەکرێت بە کێشانی ڕاستەهێلی ئاسۆیی، ئەگەر ڕوونکردنەوەیەک بدات دەبێتە نەخشەیەکی جیا، ئەگەر ڕاستەهێلی ئاسۆیی یەک شوێن ببڕی، واتە ئەمە گەر ڕاستەهێلمان کێشا لە یەک کاتدا یەک شوێنی بڕی لە وێنەکە، ئەوە ئەو کاتی دەبتە نەخشەیەکی جیا، بەڵام ئەگەر بووە دوو شوێن لە هەمان کاتدا یان زیاتر ئەوە نابتە نەخشەیەکی جیا. بێینە پرسیاری 20 و 21 قوتابیان. دەرێ لە پرسیاری 20 و 21 تاقیکردنەوەی ڕاستەهێلی ئەستوون بەکاربێنە تا بڕیار بدەی ئەگەر وێنەی ڕوونکردنەوەیکە نەخشەیە یان نا. ئایا ئەو وێنانەی کە دایتێمە لە پرسیاری 20 و 21 بزانین نەخشە دەنوێنێت یان نا. وتمان لۆ تاقیکردنەوەی ئەوەی ئایا وێنەکە نەخشە دەنوێنێت یان نا، دێین چ دەکەین؟ دێین ڕاستەهێل بە ستوونی لۆ سەر وێنەکە دەکێشین. ئەها سەیرکەن قوتابیان، ئەو ڕاستەهێلەی یەکەم کە من کێشام یەک شوێنی بڕی لە نەخشەکە، لە وێنەکە، ئەوەشیان بە هەمان شێوە. ئەوەشیان هەر بە هەمان شێوە. بەڵام کە دێینە ئێرە لەوانەیە بلێ مامۆستا ئێرە دوو شوێن دەبڕی، بەڵام ئێرە ئەوەیان بازنەیەکی بەتاڵە ئەوایان بازنەکی پڕە، کەواتە هەر بە یەک شوێن حیسابە. بەڵام کەنجین دەبتە دوو شوێن ئەگەر هەردوو بازنەکە پڕ بوو ئەوە نابتە نەخشە. کەواتە لێرە ئەو وێنەی کە دایتێم ئێستا سەیرکەن ئەها ڕاستەیەل بە ستوونی دەکێشم بۆ سەر وێنەکە هەر یەک شوێن دەبڕێ لە هەمان کاتدا، کەواتە پرسیاری بیستەم ئەوە نەخشە دەنوێنێت. کەواتە ئەو پرسیارەیان بریتییە لە نەخشە. بێینە پرسیاری 21. بەڵام کە پرسیاری 21 تەمەشا دەکەین قوتابیان، ئێستا کە ڕاستەهێلێک دەکێشم سەیرکەن، لە یەک کات ئەو ڕاستەهێلە دوو شوێنی بڕی لە چەماوەی نەخشەکە، هەر لێرە و لێرە. کەواتە ئەو وێنەی ڕوونکردنەوەیە نەخشە نانوێنێت، نەخشە نییە، چونکە کە ڕاستەهێلی ستوونیمان تاقیکردەوە سەیرمان کرد لە یەک کاتدا زیاتر لە شوێنێکی بڕی، بۆ نمونە ئێستا لەوەی دوو شوێنی بڕی کەواتە ئەوەیان نەخشە نییە. کەواتە پرسیاری 20 نەخشە دەنوێنێت، چونکە ڕاستەهێلە ستوونیەکان یەک شوێن دەبڕن لە یەک کاتدا، بەڵام ئەوە زیاتر لە شوێنێک دەبڕی نەخشە نانوێنێت. بێین بزانین پرسیار چۆن هاتۆ لە وزاری سەیرکەن قوتابیان لێرە لەم ڕوونکردنەوانەی خوارەوە لە 2014 2015 خولی دووەمە پرسیار هاتۆتەوە دەرێ یەکەم کام ڕوونکردنەوە نەخشە نانوێنێت لەو وێنانی کە دایتێمە لە A B C D کامیان دەرێ نەخشە نانوێنێت وتمان لەوەی بزانین ئایا نەخشە دەنوێنێت یان نا ڕاستەهێل بە ستونی لۆ سەر وێنەکە دەکێشین قوتابیان سەیرکەن ئێستا ئەمە گەر ڕاستەهێل بکێشین بە ستونی یەک شوێن دەبڕی لە وێنەکە کەواتە ئەوەیان لقی A ئەوەیان نەخشەیە ئەو دەرێ نەخشە نەنوێنێت. بێینە لقی B بە هەمان شێوە کە ڕاستەهێل بە ستوونی دەکێشین هەر یەک شوێن دەبڕی لە نەخشەکە. بێینە لقی C هەر ڕاستەهێل بە ستوونی بکێشین هەر یەک شوێن دەبڕی. بەڵام بێینە لقی D سەیرکەن کە ڕاستەهێل دەکێشین زیاتر لە شوێنێک لە چەماوەی نەخشەکە دەبڕی کەواتە ئەوەیان نەخشە نانوێنێت. کەواتە کام ڕوونکردنەوە نەخشە نانوێنێت وەڵامی ڕاست بریتیە لە لقی D. بێینە داواکراوی پرسیاری دووەم قوتابیان داوای چ دەکا؟ دەرێ ئایا کام ڕوونکردنەوە جیا دەنوێنێ؟ کام ڕوونکردنەوە جیا دەنوێنێت واتە نەخشەیەکی جیایە. وتمان سەیرکەن ئێستا لێرە ئەگە بێین ڕاستەهێل ئەوها بیکێشین ها یەک شوێن دەبڕی لە وێنەکە کەواتە ئەوە نەخشەیەکی چییە؟ ئەوەیان نەخشەیەکی جیایە. بەڵام بێینە لقی B ها سەیرکەن لقی B ئێستا ئەوە کێشن ڕاستەهێلەکە لە یەک کات دوو شوێن کەواتە دوو لێرە وێنەکەی سالب دووە سالب دووش وێنەکەی سالب دووە واتە. دوو ژمارە x جیاواز هەمان وێنەیان هەیە ئەها دوو لێرە وێنەکەی سالب دووە بە هەمان شێوە سالب دووش وێنەکەی سالب دوو کەواتە ئەوە نەخشەیەکی جیا نییە. بە هەمان شێوە بینە ئەوەیان ئێستا ڕاستەی لەک ئەوها بکێشین سەیرکەن لێرە دوو بە هەمان شێوە وێنەکەی موجەب چارە سالب دووش وێنەکەی موجەب چارە کەواتە لە یەک کاتدا هەردوو شوێنی بڕی دوو وێنەی دوو دانەی جیاواز لە x هەمان وێنەیان هەیە کەواتە ئەوش نەخشەیەکی جیا نانوێنێت ئەوە D هەر هیچ نەخشە نییە گوتمان ئەوە D نەخشە نییە کەواتە ئەوەی کە وەڵامی ڕاست بی نەخشەیەکی جیابی تەنها بریتیە لە لقی A. بینە قوتابیان پرسیاری 47 بە هەمان شێوە دەرێ کام لەم ڕوونکردنەوانە نەخشەی جیا دەنوێنێت؟ دیسان بە هەمان شێوە لە 2016 2017 خولی دووەمە پرسیارە هاتۆتەوە دێین بە هەمان شێوە سەیرکەن ئێستا لە لقی A ئەوها ڕاستە هەر کێشم ئاسۆی هەر یەک شوێن دەبڕی بەڵام لقی B لە هەمان کاتدا یەک و سالب یەک دوو وێنەی وەکو یەکیان هەیە جیاوازشن یەک و سالب یەک بە هەمان شێوە دوو شوێن دەبڕی و هەروە ئەوەشیان بە هەمان شێوە دوو شوێن دەبڕی کەواتە ئەوەی کە نەخشەکە نەخشەیەکی جیابی بریتە لە چ؟ بریتە لە لقی A وەڵامی ڕاست بریتە لە لقی A. بینە پرسیاری 22 تا 27 لە پرسیاری 22 تا 27 ڕوونکردنەوەی y یەکسانە بە f x بۆ دیاریکردنی ڕوونکردنەوەی هەر نەخشەیەک بەکاربێنە. قوتابیان لێرە وێنەی ڕوونکردنەوەی نەخشە ئەسلیەکەی دایتەمە کە f x ها ئەو چەماوە سۆرەیە سەری بڕگەکە لەسەر سێیە دەرێ ئەو جێگۆڕکێ ئەو نەخشەیە ئەگەر بکەین بزانین چۆن وێنەکە چی بەسەر دێ. لە پرسیاری 22 سەیرکەن لە پرسیاری 22 دەڵێ y یەکسانە بە f x کەوانە f of x کۆ پێنج. سەیرکەن لێرە لەبەرئەوەی لەناو کەوانەی ها سەیرکەن x کۆ پێنج کرا بیهینە دەر یەکسانی کە بە سفر دەکا x یەکسانە بە سالب پێنج کەواتە ئەو وێنەیە پێنج یەکە چۆتە لای دەستە چەپ ئاگادار بە یان باسیشمان کردیە وتمان ئەگەر لەناو کەوانە لە پێش f ەکەی کۆ نووسرابوو ئەوە لۆ لای چەپە بەڵام ئەگەر کەم بوو لە بۆ لای دەستە ڕاستە. کەواتە لەبەرئەوەی x یەکسانە بە سالب پێنج دەرچوو کەواتە ئەو وێنەی لە بۆم دەینی قوتابیان پێنج یەکە دەینێ لای دەستە چەپ واتە ئەوە سەرەکەی لێرە بوو گۆتمان یەک دوو سێ چار پێنج کەواتە وەڵامی ڕاست بریتیە لە لقی D کەواتە بۆ پرسیاری 22 وەڵامی ڕاست بریتیە لە لقی D. بینە پرسیاری 23 قوتابیان بە هەمان شێوە پرسیاری 23 پرسیاری 23 دەرێ y یەکسانە بە f x کەم پێنج ئەوەیان ئاگادار بە وێنەکەی پێنج یەکە دەینیە خوارەوە بە ستونی لە بۆ خوارەوە پێنج یەکە بۆ خوارەوە پێنج یەکە بۆ خوارەوە ینی بە ستونی بینە خوارێ وێنەکەت باشە کامە وێنە بزانین لە وێنانەی کە دای تێمە پێنجێکە بە ستونی هاتۆتە خوارێ سەیرکەن ئەویان ئەوە یەک دوو سێ چار پێنج کەواتە وەڵامی ڕاست بریتە لە لقی B. کەواتە لە بۆ پرسیاری 23 وەڵامی ڕاست بریتیە لە لقی B. پرسیاری 24 دەرێ y یەکسانە بە سالب f کەوانە سالب x هەمووی کەم دوو قوتابیان لێرە ئەوە وێنەدانەوەیە ئەوەیان وێنەدانەوەیە بە دەوری خاڵی بنەڕەت سالب f کەوانە سالب x و هەروەها دوو یەکەش بە ستونی لە بۆ خوارەوەیە کەواتە بین ئەگەر وێنەدانەوەکەی وەگرین بە دەوری خاڵی بنەڕەت و دوو یەکەش لە بۆ خوارێ وێنەکە لەو بەری دێتە ئەو بەرەی و هەروەها ڕووی هەڵگەڕاوەی دەبی ئاگەدار بە چکە وێنەدانەوەیە و دوو یەکەش لە بۆ خوارێ کەواتە وەڵامی ڕاست بریتیە لە لقی C. پرسیاری 24 وەڵامی ڕاست بریتیە لە لقی C. بینە پرسیاری 25 y یەکسانە بە سالب f of x کەم چار ئەوە ئاگادار بن وێنەدانەوەیە بە دەوری تەوەرەی x ە بە دەوری تەوەرەی ئاسۆییە و هەروەها چار یەکەش بۆ لای ڕاست بۆ لای ڕاست واتە وێنەکە وێنەدانەوەی دەبی بە دەوری تەوەرەی x و هەروەها چار یەکەش لە بۆ لای ڕاست دەبی کەواتە ئەگە وێنەکە سەیر کەن ها وێنەدانەوەکەی چار یەکەش چوتە لای ڕاست یەک دوو سێ چار کەواتە وەڵامی ڕاست بریتیە لە لقی A. کەواتە بۆ پرسیاری 25 وەڵامی ڕاست لقی A یە. بینە پرسیاری 26 قوتابیان پرسیاری 26 y یەکسانە بە f of x کۆ شەش ئەوجە کۆ دوو لێرە ئەوەیان شەش یەکە بۆ لای چەپە ئەوەشیان دوو یەکە لە بۆ سەرەوە ئەوە شەش یەکە بۆ لای چەپ و هەروەها دوو یەکەش لە بۆ سەرەوە واتە وێنەکەی شەش یەکە بینە لای چەپ یەک دوو سێ چار پێنج شەش و هەروەها دوو یەکەش لە بۆ سەرەوە کەواتە وەڵامی ڕاست بریتیە لە لقی E. کەواتە لە بۆ پرسیاری 26 وەڵامی ڕاست بریتیە لە لقی A E. پرسیاری 27 دەرێ y یەکسانە بە f of کەوانە x کەم یەک هەمووی کۆ سێ ئەوەیان یەک یەکە بۆ لای ڕاستە بۆ لای ڕاست و ئەوەشیان سێ یەکە لە بۆ سەرەوە واتە وێنەکەت یەک یەکە بگوازەوە لە بۆ لای دەستە ڕاست و هەروها سێ یەکەش بی بە سەرەوە کەواتە ئەگە ئەو وێنەی ئەلێرەی گۆتمان وێنەکەی سەرەکەی ئەلێرەیە یەک یەکە دەبەینە لای ڕاست و سێ یەکەش دەیبەینە سەرەوە کەواتە وەڵامی ڕاست بریتییە لە لقی G. کەواتە وەڵامی ڕاست بۆ پرسیاری 27 بریتیە لە لقی G. بینە پرسیارێکی تر قوتابیان، پرسیاری 31 دەری ڕوونکردنەوەی نەخشەی f x یەکسانە بە ڕەگی دووجای x بۆ کێشانی ڕوونکردنەوەی هەریەک لەم نەخشانەی خوارەوە. سەیرکەن ئێستا لێرە نەخشە بنەڕەتیەکەمان بریتیە لە f x یەکسانە بە ڕەگی دووجای x. قوتابیان ئەمە لە وانەکانی سەرەتا باسی وێنەی ڕوونکردنەوەی ڕەگی دووجای x مان کرد، گوتمان ئەگەر پێشی موجەب بوو دەرێشی موجەب بوو ئەوە لە بۆ لای ڕاستە وێنەکەی بەو شێوەیە سەیرکەن وێنەکەی بەو شێوەیە بەڵام دەرێ لەسەر ئەو نەخشە بنەڕەتی ئەو وێنانەم لە بۆ بکێشە ئایا لقی ئەلف لقی با لقی جیم وێنەکە چۆن دەچێشرێ ئێستا لقی ئەلف دەرێ g x یەکسانە بە ڕەگی دووجای x کۆ دوو ڕەگی دووجای x کۆ دوو ئاگادار بە دووەکە لە دەری ڕەگکەیە واتە دوو یەکە وێنەکەم لە بۆ بە ستونی لە بۆ بەسەرەوە واتە ئەو وێنەی ئێستا من کێشام کە لێرە بوو سەرەکەی کە بریتیە لە سفر و سفر ئاگادار بە ئە لێرە دوو یەکەی دەبەینە سەرەوە بابە وێنەکەی دوو یەکە بەرەو سەرەوە دەبەین کەواتە وێنەکە ئەگە ئە لێرە بی دوو یەکە ببەینە سەری وێنەکە دێتە ئێرە تابیان وێنەکە بەو شێوەی دەکێشی کەواتە وێنەی لقی ئەلف g x یەکسانە بە ڕەگی دوو جای x هەمووی ئەوجە کۆ دوو ئەوە دوو یەکە بەرەو سەرەوە بە ستونی لەسەر سەرەوە بێینە لقی بە لقی بە h x یەکسانە بە سالب ڕەگی دوو جای x قوتابیان گوتمان ئەگە دەری ڕەگکە سالب بوو ئەو وێنەکەی لە بۆ خوارەیە یانی دێتە تەوەرەی خوای سالب کەواتە ئێستا ئەمەوە دەرەی موجەب ژۆرەی موجەبە بەڵام دەرەی سالبە کەواتە وێنەکە بەو شێوەیە دەردەچی لە بۆ خوارەیە ئەوە وێنەی لقی باش بەو شێوەی دەکێشرێ بینە لقی جیم p x یەکسانە بە ڕەگی دووجای x کەم دوو x کەم دوو ئەگە بین یەکسانی کەی بە سفر دەکا x یەکسانە بە دوو واتە وێنەکەم دوو یەکە بە بۆ لای ڕاست ئەو وێنەی کە هەتە دوو یەکە بە ئاسۆی بە لای دەستە ڕاست کەواتە وێنەکە دێتە ئێرە وێنەکەی بەو شێوەیەی دەردەچی ئەوە بە نسبەت پرسیاری 31 وێنەی لقی ئەلف بەو شێوەی بوو و لقی باش بەو شێوەی و هەروەها لقی جیمیش بەو شێوەیە وێنەکەی دەردەچێت. بینە پرسیارێکی تر قوتابیان، پرسیاری 32 دەرێ ڕوونکردنەوەی نەخشەی F بەرامبەر بۆ کێشانی ڕوونکردنەوەی هەر یەک لەم نەخشانەی خوارەوە بەکار بهێنە. لێرە سەیرکەن قوتابیان، لێرە لەو پرسیارەی داوای چ دەکا؟ وێنەیەکی دایتەمە ئاگادارم بەس نە خودی نەخشەکەی نەدایە بەس وێنەی چەماوەی نەخشەکەی دایە دوو خاڵی لە بۆ دیاریکردنێ لە وێنەکە یەکیان دوو یەکە سەیرکەن ئێرە دوو یەک و هەروەها سالب چار و سالب سێیە. داواکراوی چیە؟ بزانین جێگۆڕکێی ئەو وێنەیە چی بەسەر دێ ئەگەر بەپێی ئەو پرسیارەی کە داوای کردیە. ئێستا لقی ئەلف دەرێ f of x کەم چەند قوتابیان؟ x کەم چار واتە وێنەکەی چار یەکە بەلای دەستە ڕاست. باشە ئەگە چار یەکە ئەو وێنەی ببەینە لای دەستە ڕاست ئەو دوو خاڵەی کە دای تێمە لە وێنەکە بۆ نمونە چەند چەندمان هەیە قوتابیان دوو یەک و هەروەها سالب چار و سالب سێ باشە ئەمن ئەگە چار یەکە ئەو وێنەی بە ئاسۆیی بگوازمەوە تەنها نرخی x دەگۆڕێ ئاگادار بە نرخی y ناگۆڕێ واتە لێرە ئێک ئێستاوە x و y ە ئەوەشان x و y ە قوتابیان لێرە تەنها نرخی x دەگۆڕێ واتە ئەمن تەنها لێرە چێ کۆ چار دەکەم تەنها x ەکە کۆ چار دەکەم واتە نرخی x ەکە چەندە دووە دەرێم دوو کۆ چار ئەدی یەکەکە یەکە وەکی خۆی دادەنێەوە چکە لە جێگۆڕکێ ئاسۆی قیمەتی y ناگۆڕێ تەنها نرخی x ەکە دەگۆڕێ باشە ئەو خاڵە نوێی کە دەردەچی لە بۆمان بریتە لە شەش و یەک و خاڵەکەی تر سالب چار و سالب سێ بە هەمان شێوە کە چار یەکە دەیگوازمەوە لە بۆ لای دەستە ڕاست بە هەمان شێوە x ەکەی کۆ چار بکە کەواتە سالب چار کۆ چار سالب سێش وەکی خۆی دەستکاری ناکەیت چونکە y ناگۆڕێ دەبتە چەند؟ دەبتە سفر و دەبتە سفر و سالب سێ قوتابیان سفر و چەند؟ سفر و سالب سێ کەواتە کەواتە ئەو خاڵە نوێی کە دەرچوو لە ئەنجامی جێگۆڕکێ ئاسۆیەکە بەرەو لای ڕاست بە بڕی چاریەکە بریتە لە شەش و یەک سفر و سالب سێ سەیکەن دوو یەک دەبتە چەند؟ دەبتە شەش و یەک. ها شەش و یەک لۆ لای ڕاست چووە وێنەکە بەخۆی لەسەر دوو یەک بوو بەڵام هاتە سەر شەش و یەک چونکە چار یەکە بەرەو لای ڕاست چووە. لە هەمان کات دە سالب چار و سالب تەماشاکەن چار یەکە دێتە لای ڕاست یەک دوو سێ چار دێتە ئێرە ئەوەشیان چار یەکە یەک دوو سێ چار وێنەکە هاتە ئێرە کەواتە وێنەکەی بەو شێوەی دەردەچی ئەگەر لقی ئەلف f of x کەم چار بی. بینە قوتابیان داواکراوی لقی جیم لقی جیم قوتابیان ئەوە ئەلف و با و جیم و دال و ها و بەڵام لەبەرەوەی هەمووی هاوشێوەی یەکن لەبەر هەیە هەندێکیان باس دەکەین لێرە ئێستا لقی جیم دەرێ f x f of x کۆ چار لەوەی واتە وێنەکەمان چی لێ بکەین قوتابیان چار یەکە بەرەو سەرەوە بە ستوونی چار یەکە بەرەو سەرەوە. باشە خاڵەکەمان چەند بوو؟ دوو یەک و هەروەها. سالب چار و سالب سێ بوو. باشە ئەمن ئەگە بێم ئەو خاڵەی ئەو خاڵانە وێنەکەی چاری یەکە ببەمە سەرەوە بە ستونی تەنها y دەگۆڕێ، کەواتە ئەو کاتی دەرێم y کۆ چار، y کۆ چار، واتە وێنەکەی چار یەکە دەبەمە سەرەوە. ئێستا لێرە ئەگەر بین y ەکان کۆ چار بکەین، دوو و هەروەها یەک کۆ چار و ئەوەشیان سالب چار سالب سێ کۆ چار. چی لێ دێ خاڵەکان قوتابیان؟ خاڵەکان دەبتە چ بابە؟ دەبتە دوو پێنج، خاڵی یەکەم دوو پێنج، ئەوی ترشیان دەبتە سالب چار و هەروەها یەک. کەواتە جێگۆڕکێی وێنەکەی بەو شێوە بەسەر دێ. ئێستا بەخۆی وێنەکە لێرە دوو یەک بوو و هەروەها ئەوەشیان سالب چار و سالب سێ بوو، بەڵام لەبەرئەوەی گۆتمان بە ستوونی چار یەکە دەستە سەرەوە، کەواتە ئەو وێنەی کە لێرە بوو ئێستا ئە لێرە چار یەکە دەستە سەرەوە، یەک دوو سێ چار بووە چەند و چەند بووە دوو پێنج. وە ئەوەشیان کە لێرە بوو سالب چار و سالب سێ بوو، چار یەکە بە ستوونی بەسەرەوە یەک دوو سێ چار دێتە سالب چار و یەک، کەواتە جێگۆڕکێی لقی جیم بەو شێوەیە وێنەکە چار یەکە بە ستوونی دەستە سەرەوە. بێینە داواکراوی لقی واو قوتابیان دەرێ یەک لەسەر دوو جاران f x، واتە لێرە خاڵەکەمان ئەمە چەند بوو؟ گۆتمان دوو یەک بوو و هەروەها سالب چار و سالب سێ بوو. دێین لێرە چ دەکەین؟ دێین y ەکەی جارانی نیو دەکەین، واتە یەک لەسەر دوو جاران y ەکان دەکەین. ئەوە پێی دەوترێت فراوانبوون و چوونەوەیەکی ستوونی قوتابیان ئاگادار بە. کەواتە لێرە دەرێین دوو وەکو خۆی یەک لەسەر دوو جارانی یەکی بکەین دەبتە دوو لەگەر سفر و point پێنج یاخود یەک لەسەر دوو. وە هەروەها ئەوەشیان سالب چار سالب سێ جارانی نیوی بکەین دەبتە سالب سێ لەسەر دوو یاخود سالب یەک point پێنج. کەواتە خاڵەکە چی بەسەر دێ؟ خاڵەکان لە دوو یەکی کە تازە لە دوو یەک بوو بەخۆی دێتە چەندی؟ دێتە دوو سفر point پێنج، دوو لەگە نیوی. سەیرکەن ها وێنەکە کەمەک هاتەوە لۆ یەک. وە هەروەها لە سالب چار و سالب سێ، سالب چار و سالب سێ بەخۆی ئەلێرە بوو. سالب چار و سالب سێ بوویتە سالب چار و سالب یەک point پێنج. ئەوە بەو شێوەی جێگۆڕکێی وێنەی ڕوونکردنەوەکەی لە بۆ دەکێشین. قوتابیان وانەی ئەوڕۆمان کۆتایی هات تاکو وانەیەکی تر خواتان لەگەڵ.